بینە لانی خۆشەویستی کورکانالو کاتتان باش. بۆ جارێکی دیکە لە بەرنامەی دیداری حەوتەوە هاتوونە تۆ خزمەتتان بۆ باسکردن یان درێژەدان بەو باسەی کە لە دیداری حەوتی ڕابردوودا دەستمان پێکرد. لە ڕاستیدا لە حەوتی ڕابردوودا باسمان لەوە کرد کە مافی چاری خۆنووسین لە کوێی یاسای نێودەوڵەتیدا جێ دەگرێت و بعدە یاساییەکانی ئەو مافە و ئەو پاڵپشتە یاسایانی کە لە کۆمەڵگای نێودەوڵەتی و لە دامەزراوە نێودەوڵەتیەکاندا هەن چین و کورد دەکەوێتە کوێی ئەو چوارچێوە و ئەو مادراتەوە. لە بەرنامەی ئەم جارەماندا زیاتر دێنە سەر زمینە عینیەکانی تحقق یا دابینبوونی مافی داریکردنی چارەنووس، ئەوەی کە لە ڕاستیدا کورد وەک نەتەوەیەک چەندە بەستێنی ئامادەی هەیە بۆ ئەوەی کە بتوانێت مافی چاری خۆی بنووسێ لە ڕاستیدا، یان بەو مافانەی کە ساڵیانێکە ئەلانی کەم لە سەدەی ڕابردوودا هەوڵێکی زۆری بۆداوە، قوربانیەکی زۆری بۆداوە پێی بگا. و هەروەها باز لەوە دەکەین کە لە ڕاستیدا مافی دیاریکردنی چارەنووس وەک لقێک لە مافی مرۆڤ پێویستی بە لزوما ئیلزاماتێک هەیە، یانی کاتێک کە تۆ وەک نەتەوەیەک مافی چاری خۆت دەنووسی و لەو حەقە بەرخوردار دەبی، پێویستە چ بەستێنێک بڕەخسێنی بۆەوەی کە تەزمینی ئەو دەستکەوتە بکاکە بەدەستێ ناوە، یان لە دەورێکی باتەڵدا نەسوڕێەوە و دووبارە تووشی هەمان چێشە لە چوارچێوەیەکی سکۆڵەتردا بێەوە نەفی مافی ڕەنگە کەمینەکانی دیکە بە شێوەیەکی لە شێوەکان بکرێت. بۆ باسکردن لەسەر و بابەتە میوانداری زۆر بەڕێز کە ئازیز شێخانیمان کردووە شارەزا لە پەیوەندی نێودەوڵەتیەکان لە ڕێگای سکایپەوە لە وڵاتی فەرناندەوە لەگەڵماندایە. کاک ئازیز زۆر بەخێر بێی، زۆر سپاس بۆی کە داوەتی مەت قبول کردووە لە بەرنامەیدا بەشداری. سلاو ڕێزم هەیە بۆ جەناب و بینەرانی بەرنامەکەتان و هەموو ئەوانەی لە تۆمارکردنی ئەم بەرنامەیەدا بەشدارن سەکەوتوو بن. سپاس کاک ئازیز. کاک ئازیز، دەگرمان هەوێ دەست پێ بکەین. لە ڕاستیدا پێشتر هەروەک باسم کرد، باسمان لەو زەرفە قانونیانە کرد کە بە نسبەت مافی دیاریکردنی چارەنووس هەبووە. هەر ئەگەر بگەڕینەوە لە مێژوودا کاتی خۆی یەکێتی سۆڤیەت کاتی خۆی گرنگی بە مافی گەلانداوە، یان دواتر لە دامەزرانی نەتەوەی گرتوەکاندا کۆمەڵێک بەڵگە و کۆمەڵێک مواهدە دەرچوو هەبوون بە نسبەت ئەو مافەوە. بەڵام ئەوەی کە بێتە سەر ئاستی واقعی و ئەو زمینە عینیانی کە هەن بە نسبەت تحققی ئەو مافە یان دابینبوونی ئەو مافە بە نسبەت گەلی کوردەوە جەناب چۆنی دەبین؟ یعنی پێت وایە کورد لە چۆی ئەو پرۆسەیەدایە و ئایا ئەو هۆکارە خودی و هۆکارە دەرەکیانەی کە پەیوەندیان هەیە بە دابینکردنی ئەو مافە چەندە بوونیان هەیە؟ و بەرحاڵ دواتر دێنە سەر ئەوەی کە ئایا و بەربەستانە چین کە لەسەر ئەو ڕێگایە دینە پێشی وەک میلەتی کورد دێتە پێشی. نەتەوەی کورد یا گەلی کورد لە ڕاستیدا لە کۆی پرۆسەی شۆڕشەکانی ناسراوی جیهان لە سیاسی بێ، کلتوری بێ، ئابووری بێ، سەرعەتی بێ، بەهۆی ژینگەیەک یا جغرافیای سیاسی کە تێیدا هەڵکەوتووە دۆر ڕاگیراوە. بۆ وێنە شۆڕشە گەورەکانی دنیا کە زۆر کاریگەریان هەبووە لەسەر بەشێکی زۆر لە بیست و داخوازەکانی گەلان و خەڵک و تاکەکان، شۆڕشی سەربەخۆخوازانەی ئەمریکا و شۆڕشی فەڕەنسەیە، و بێجگەلەوە کە لە ساڵی 1648 ڕێککەوتنامەی وێستفاڵ مۆڕدەکرێ و کۆتایی بە شەڕە ئاینیەکان دەهێنرێت، دەوڵەت بەمانا تازەکەی لە ئوروپا مۆدررنەکەی دێتەکایەوە. لە 1850 و 1856 لە بیرن بێت لە سێ کۆبوونەوەی جیاوازدا لە وڵاتانی لە شارەکانی ڤیەن و پاریس و بەرلیندا باس لە ئازادیەکانی مرۆڤ و هەروەها ئەرک و وەزیفەکانی دەوڵەت دابینکردنی ئەم مافانە دەکرێت. بەداخەوە ئەم وڵاتانە ئەو ئیمپراتۆریانەی کە کوردیان بەسەردا بەش ببوو لەو زەمان و لەو زمینەیەدا لەم ئاوەگۆڕانە ئەوانیش دوور بوون کە ئێران و عوسمانی دەگرێتەوە. عوسمانی بەڕێژێک پێشکەوتووتر لە ئێران بوو، بەڵام وەک پێویست لەوێ ئەم دەرفەتە بۆ کورد نەخڵقایە دەرفەتەکە هەبوو و کورد ئامادە نەبوو بۆ ئەوەی کە کەڵک لەم دەرفەتانە وەربگرێت. بۆ وێنە لە
کوبونەوەی سۆسیالیستەکان لە لەندەن 1897 باس لە مافی چارەی خۆنووسینی گەلان دەکرێەوە لە پێش شەڕی یەکەمی جیهانی لێنین و چەپەکان باس لەوە دەکەن وەکو برێکی ناساو بۆ پشتگیریکردن لە مافی چارەی خۆنووسینی گەلان لە کۆتاییەکانی شەڕ ویلسۆن سەرکۆماری ئەو کاتی ئەمریکا بۆ دابینکردنی ئاشتی لە ئوروپا و جیهاندا بەرنامەیەک ڕادەگەنێەوە لە چاردە خاڵدا کە خاڵەکانی دە و دوازدەی باس لە مافی چارەی خۆنووسین بۆ گەلان دەکە هەرچەندە لەمبارەوە تەفسیری جیاوازەیە بەڵام بە دەقیقەی باس لە ئیمپراتۆری عوسمانی و ئەو گەلانەی لەوێدا دەکرێن دەکرێ وە لە ڕێککەوتنامەی سێبردا لە بەندەکانی 62 تا 64 ئەو مافە بە کوردەکانی ژێردەستی عوسمانی دەدرێت کە بۆ ماوەی ساڵێک بتوانن ئۆتۆنۆمی خۆیان بەڕێوە بەرن وە لە دوای ئەم ساڵە ئەگەر ویستیان هەبوو بە سەربەخۆیی بگەن وە سەربەخۆیی ڕابگێنن کە بەداخەوە ئەم ڕێککەوتنامەیە دەستەبەر ناکرێت چونکە تورکەکان شڕی سەربەخۆخوازانەی خۆیان درێژە پێدەدەن وە کوردەکان دەکەونە پاڵ تورکەکانەوە وە دواتر لۆزان لە 1923 بەدوایدا دێت دیارە لە کۆمەڵەی گەلانیشدا لە مادەی 22 میساقەکەدا ئەهدنامەدا پێشەوەی کە کۆمەڵی گەلانیشدا بمەزرێن مادەیەکە بە ناوی قەیومیەت یا سەرپەرستی ئەو ناوچانەی کە خاوەنی دەوڵەت نین دەکەونە ژێردەسەڵاتی گەورەکان بەڵام دواتر دەرفەتی خودمختاریان پێدەدرێت و کە شەڕی دووەمی جیهانی کۆتایی دێ و ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکانیش دادەمەزرێت یاسانێ و دەوڵەتیەکان یا هەروەها دواتر لە ئەو بەڵگەنامانەیە بڕیارنامانەی دادگای بەرزی نێونەتەوەییشدا ئەم مافە بە بەشێک لەگەڵەکان ڕەوا دەبینرێت کە بتوانن مافی چارەی خۆنووسین دابینکەن وە لە ساڵەکانی 1960 لە کۆڕی گشتی نەتەوە یەکگرتوەکان 66 هەروەها و لە 70 و لە 1993 لە 25 ژانویەدا بڕیارنامەی شتر دەردەکرێت کە مافی جیابوونەوە دەدرێت وەکو ئاستی نێونەتەوەیی بەڵام لە ئاستی کورداندا کە چاو لە بکەین دەرفەتەکان هەبوون بەڵام ئێمە وەکو کورد ئامادەگی عینی یا بەستێنەکانمان ئامادە نەبوون بەتایبەت کە باس لە شۆڕشی ڕووناکبیریەتی بکەین کوردەکان ئەم قۆناغەیان تێپەڕ نەکردووە و بێجگەلەوە زمانێکی هاوبەشمان نەبووە کە بتوانین ببینە خاوەنی بیرێکی هاوبەش فکرێکی هاوبەش و نەخشەیەکی هاوبەش بۆ دوا ڕۆژی خۆمان خوێندەواری لە ئاستێکی خواردا بووە کوردەکان پرتەوازە بوون لە نێوان دەسەڵاتەکانی ئەو سەردەم با عوسمانی و ئێرانیەکان و تەنانەت ڕووسیەکان کە لە مەیدانەکەدا بوون و بەشێکیان هەر بێلایەن بوون لەگەڵ یەکتر دوورەپەرێز بوون ئەوەی کە گەلانی دیکە توانای ئەویان هەبووە لە دەرفەتەکان کە لە گۆربگرن کوردەکان ئەو توانایان نەبووە بۆیە لە کۆتاییدا نیانتوانیوە ئەو دەرفەتە مێژوویانە و زێڕینانەی کە پێیانراوە لە سەد ساڵ لەمەوبەر پراکتیزێ بکەن عەمەلی بکەن و ئەمەش کە بەشێکی سروشتی ناوچە و ژینگەیەکە کە کوردەکانی تێدا دەژین و بەشێکی لە ڕاستیدا سروشتی ژینگەی سیاسی و دەسەڵاتی سیاسی لە دنیادایە کە یەکەم دەوڵەت مەحوەرە دووهەم لەسەر ئەساسی عەداڵەت بەمانە عملیەکەی هەمیشە کار ناکە و سێهەم هێز لە کۆتاییدا یازن هێزەکان کاریگەری گەوران هەیە لەسەر داڕشتنی نەخشەی سیاسی جیهان و ناوچەکان و بەتایبەتی ناوچەی ئێمە کە باس لە سایکس پیکۆ دەکەین کە ئەوان لەسەر نەخشە ئەم ناوچانەیان داڕشتووە و دەوڵەتیشیان بۆ پێکەناوین پێشەوەی کە واردی و بەحسە بین وڵای بەرحاڵ پرسیارێک بۆ من دروست بوو جەناب باس لە بەرحاڵ دوای ڕووخانی یەکێ ئیتحاوانێک دەکەین ئیمپراتۆری عوسمانی دوایوی تورکەکان یعنی چ جیاوازیەکیان لەگەڵ کوردەکان هەبوو یعنی تورکەکانی ژنەتەوەیەک بوون توانێن مافی بەرحاڵ توانێن دەوڵەتێک بۆ زود بێنن لە حاڵێکدا لە چوارچێوەی هەمان ئیمپراتۆریدا بوون یعنی تورکانیش پێشتر دەوڵەت نەبوون بەڵام دەوڵەتیان دروست کرد کوردەکانیش بە هەمان شێوە یعنی جیاوازی چ بوو کە کوردەکان نەیانتوانی و تورکەکان توانیان ئایا ئەو مەسەلەکە زیاتر هۆکاری باب خودی بوو هۆکارێکی نێوخۆیی کوردەکان بوو یان توزان لە ئاس قانونی دا شتێکی دیکە لە گۆڕی بوو جگەلەوە
ئەو کات هێز لە کۆتاییدا بڕیاریدا تورکەکان جیاوازیان لەگەڵ کوردەکان ئەوە بوو کە ئەوان لە هەموو ماوەی دامەزرانی ئیمپراتۆری عوسمانیدا بڕیاردەر بوون و وەکو بڕیاردەرێکی سیاسی هەم لە پەیوەندی نێوخۆییەکاندا لە ئیدارە نێوخۆییەکاندا دەسەڵاتدار بوون و هەم لە پەیوەندی لەگەڵ جیهانی دەرەوەدا ئەرکەکانیان ڕادەپەڕاند و ئیمپراتۆریەکی ئەگەرچی بە نەخۆش لە کۆتاییەکانی دەدەناسرا بەڵام لە ڕاستیدا هەڵگری کلتور و پەیوەندێکی بەرینی ئەو سەردەمانەش بوون لەگەڵ تەنانەت وڵاتانی ئوروپاییدا ئەمە خاوەنی سیاسەت و ڕێبازی خۆیان بوون ناسنامەی تایبەت بە خۆیان هەبوو کەم و زۆر زیاتر لەگەڵ بیرڕا و فکرەکانی پێشکەوتووی ئەو سەردەم سنعەتی ئەو کات لە ئوروپا و ڕۆژئاوا ئاشنا بوون بەڵام کوردەکان لە سەردەمی عوسمانیەکانیشا ژێردەست بوون لە ناوچە دوورەکاندا ژیان شارستانیەت گەشەی نەکردبوو وەک پێویست خوێندەواری لە ئاستێکی کەمدا بوو و تەنانەت لە تاریفکردنی ناسیۆنالیزمدا یا شناسی سیاسی کورداندا ساغ نەبووبوونەوە بەڵام تورکەکان لە هەموو ئەو خاڵانەدا لەبەرەوەی کە دەسەڵاتدار بوون ئیمپراتۆر بوون و لە ناوخۆ و لە دەرەوەدا خاوەن قەرار و بڕیار بوون و شەڕیمانەوەشیان کرد بۆ وێنە کەمەڵاتە تورک لە کۆتاییەکانیدا زیاتر لەگەڵ 350 سەرۆک عەشیرەت پەیوەندی هەبوو بۆ ئەوەی کە بیان چێشێتە شەڕی ڕزگاری کە بە مانای شەڕی سەربەخۆخوازی تورکەکان بوو فێڵی لێکردن کوتی لە دواتر باس لە کوردەکان دەکەین ئێمە برایەکەین بەڵام کوردەکان فریویان خوارد لەو سەردەمەدا بۆ وێنە کوردەکان لە باکووری کوردستان لە باشووری کوردستان لە ڕۆژاوای کوردستان و لە ڕۆژەڵاتی کوردستاندا کە سێبەشەکەی لە ژێر سێبەری عوسمانیەکاندا بوون هاوفکری و دۆستایەتێک و پەیوەندێکی بەرینیان لە هیچ بەستێنێکدا بەو شێوەیە نەبوو نظامی خێڵەکی زاڵ بوو شێخایەتی هەبوو ئاغایەتی هەبوو ئابووری گەشەی نەکردبوو نەخوێندەواری یەکجار زۆر بوو و لە هەمووی گرنگتر بنکە و بنیاتی ئیدارەکردنی حکوومەت نەبوو دەوڵەت نەبوو عوسمانیەکان بۆ خۆیان دامەزرێنەری ئەم نیزامە بوون و لە کوردستاندا هیچ نظامێکی نێوخۆیی بۆ ئیدارەکردن نەبووواتە لەسەر حسابی سفر بوو بۆیە کاتێک میسیۆنەرەکانی ڕۆژئاوایی یا بڕیار بەدەستەکانیان ئەفسەرەکانی ئینگلیزی یا فەڕەنسەوی داهاتن دەیاندید کە کوردەکان بەسەر وێرانەیەکدا ڕووخاون و خاوەنی ئەم چوارچێوە فکریە ئیداریە و تەنانەت سیاسیەش نین کە بتوانن دواڕۆژی خۆیان ئیدارە بکەن بەڵام تورکەکان لە هەموو ئەو بارانەوە پێشکەوتووتر بوون گەشەکردووتر بوون و تەنانەت کاتێک ڕۆزاخان سەردانی تورکیە دەکە لە سەردەمی کەمەڵاتە تورکدا بە چاوی خۆی دەبینێ کە جیاوازیەکی زۆر لە پێشکەوتن لە نێوان ئێران و تورکیەی ئەو کاتدا هەیە کە کەس ناتوانێت نکۆڵی لەوە بکە بۆیە تورکەکان توانیان بە کەلە گۆرگرتن لە خوێنی کوردەکان لە خوێنی گەلانی دیکە و ئازایەتێک کە بۆ خۆیان لە پێناوی دواڕۆژی خۆیان پێشانیاندا بە زۆر بەسەر تەنانەت زلهێزەکانی ئەو کاتدا زاڵ بن و تورکیەیەکی سەربەخۆ بۆ خۆیان دەستنیشان بکەن کە بەداخەوە کوردەکان لەوێ زیاتر لە هەموو ئەو چەند سەد ساڵی ڕابردوو کە لە ژێر دەسەڵاتی عوسمانیدا بوون چەوسێندرانەوە و مافەکانیان پێشێل کرا دەکەن کاک ئەزیز کوردەکانیش ئەزموونێکیان لە زۆرە زۆرێک خۆبەڕێوبەری لە میرنشینەکاندا هەبوو کە چاو لە مێژوو دەکەین بەرحاڵ لە شوێنی جیاواز لە کوردستاندا ژمارێکی زۆر میرنشین هەبوون بە تایبەت لە ژێر دەسەڵاتی عوسمانیدا یعنی ئەزموونە بەڕێوبەریە زۆر زاری ڕەنگ ڕەنگی نەتەوەی بەخۆیەوە گرتبێ نازانم چەندە دەکرێت لەو چارچێوەیدا تاریفی کەی بکرێ نێوی ڕەگەزی ناسیۆنالیستیشی تێکەڵ بۆ ئیدارانە بکەی بەڵام کۆمەڵ ئیدارەیان هەبوو کارژێران هەبوو یعنی ئەزموونانە نایانتوانی هیچ یارمەتیە بکەن بۆی کە کورد زۆرێک دیکە لە ناو خۆیدا خۆی ڕێکخراوە بێتە هێزێک کە بەرحاڵ ئەو بەستێنەی کە پێویست بوو لەو کاتدا کە سەردەمێکی بەرحاڵ وەک شەپۆلی دووهەمی دروستبوونی دەوڵەتەکان لە دوای شەڕی جیهانی یەکەمدا هاتە ئاراوە لەو دەرفەتە کەڵگۆبن بۆچی نایانتووە یعنی ئەوە جەنابەت ئاماژەت بیندێکەوە کار کرد بەڵام ئەو خۆ ئەزموونە هەبوو ئەو ئەزموون ئەزموونێکی واقعی ئەوە لە مێژوودا ئێمە دەیبینین ئەو ئەزموونەی کە ئەو کات هەبوو لە ناوچەکاندا ئەزموونێکی ناوچەیی بەرتەسک بوو کە لە کۆتاییدا یا لە بازنەی شێخایەتی ئاغایەتی یا عەشیرەت و خێڵکدا کۆتایی پێدەهات ئەگەر کوردەکان لە ڕابردوودا لەو سەردەمەی کە باسی دەکەی و لە 1800ەکاندا بیان توانی بە یەکێتی خێڵەکانی کوردستان پێک بێنن یەکێتی خێڵە کوردەکانی ناوچەی ژێردەسەڵاتی عوسمانی پێک بێنن ئێران پێک بێنن و بگەنە
توافق و تێگەیشتنی هاوبەش کە بۆ مانەوە لە دوا ڕۆژە پێویستیان بە هێزی چەکداری یەکگرتوو هەیە، پێویستیان بە زمانێکی هاوبەشی نووسین هەیە، پێویستیان بە پەیوەندێکی بەرفراوانتر و زیاتر لەگەڵ یەکتر هەیە. بە بێگومان ئەو ئیدارەیە کە تەنانەت ئەویشیان سربەخۆ نەبوو بەکو بەستراوە بە عوسمانیەکان یا بە پاشاکانی قاجار بوو، دەیانتوانی خۆماڵی بکەن و لەسەر ئەساسی خۆماڵیکردنی ئیدارە و پەرەپێدانی ئەم ئیدارە بۆ ناوچە جیاوازەکانی کوردستان بۆ بەسەر تکەلەکاندا زاڵ بن و هەستێکی نەتەوەیی یا هەستێکی بەرفراوانتر لە سەروو خێڵ، لە سەروو شێخایەتی، لە سەروی ئاغایەتی ناوچە، سەردارەتی ناوچە کانی ژێردەسەڵاتی ئاغا و شێخ و سەرۆک عەشیرەتەکان دروست بکەن. کوردەکان لە دروستکردنی ئەو یەکێتیەشدا لاواز دەرکەوتن، ناتوانی هێزی هاوبەشیان هەبێت. تۆ ئەگەر بگەڕێەوە بۆ ئەو سەردەمەی کە باسی دەکەی، لە کاتی شەڕ یەکەمی جیهانیدا ئەوان یا بێلایەن بوون یا لەگەڵ عوسمانی بوون یا بەشێکیان لەگەڵ ئێران بوون یا هێندێکیان لەگەڵ رووسیە بوون، واتە ئەوەی دیار نەبوو ئامانجێکی هاوبەش بوو لە نێوان کوردەکاندا کە لە دەوری یەکیان کۆ بکاتەوە، قاتوقوڕیەکی زۆر هەبوو، واتە نەبوونی شەفافیەت، نەدیتنی داهاتوو، ئاسۆیەکی ڕوون، ئامانجێکی هاوبەش لە بینی کوردەکاندا کاریگەری زۆری لەسەر ئەوە هەبوو کە ئینسانی کورد، مرۆڤی کورد، تاچی کورد و خێڵ و عەشیرەت و شێخ و ئاغاکانی کورد لەو سەردەمەدا بەهۆی دووربوون لە نەخوێندەواری شارەزانە بوون لە زانستەکانی سەردەم، نەبوونی زمانی یەکگرتووی نووسین کە دەکرێت سەرکەوتنی گەلان، چیرۆکی سەرکەوتن و دروستبوونی گەلان لە دەقەکاندا بدۆزینەوە، ناتوانی وەک پێویست لەم ڕۆژگارە تازەدا لە دەرفەتەکان کەڵە گۆر بگرن و مافەکانی خۆیان دەستەبەر بکەن و بە دەور و بەر بە هێزەکانی ناوچەی و بە هێزەکانی زلهێزی ئەو سەردەمە ڕابگێنن کە خاوەنی توانایەکن بۆ بەڕێوەبردن و دەکرێت وەزنەیەک بن حسابیان لەسەر بکرێ و بتوانن مافی سەردارەتی سیاسی خۆیان یا حاکمیەتی خۆیان لە کوردستاندا جێبەجێ بکەن. و بەداخەوە سەد ساڵ کە ئێستا تێدەپەڕێت لەو سەردەمەش، ئێستاش لەگەڵ هەمان ئەو نەخۆشیانە بەرەو ڕووین، ئەو گیر و گرفتانەمان بەشێکیان بەرهەم دێنینەوە، دووپاتیان دەکەینەوە. بۆیە ئەو کات نەکرا ئیدارەیەکی بەرفراوانتر ساز ببێ و نەش سەرکردەیەکیش نەبوو لە ڕاستیدا، سەرکردەیەکی وەکو کەماڵ ئاتاتورک یا ڕەزاخان لە ناو کوردستاندا، لە ناو کوردەکاندا کە بتوانێت نەخشێکی بەهێزی هەبێ لە یەکتستنی عەشیرەت و خێڵ و چەکدارەکانی خێڵ و عەشیرەتەکاندا و شەڕی ڕزگاری نەتەوەی بکە، لەبەرەوەی کە لە فکر و زێنی ئینسانی کوردا کوردستانێک یا کوردایەتیەکی خەمڵی نەبوو کە خەباتی بۆ بکەن، شەڕی بۆ بکەن. و هەمیشە ئەم کەسایەتیە لاوازەی ئێمە کە لە ژێردەسەڵاتی پاشاکانی ئێراندا یا سوڵتانەکانی عوسمانیدا پەروەردە ببوو تەحەکومی دەکرد بەسەر تاک و سەرکردە و خێڵ و هەروەها خەڵک بەگشتی لە کوردستانی ژێردەسەڵاتی عوسمانی و پێش شەڕی یەکەمی جیهانی، دوا شەڕی یەکەمی جیهانی، لەبەر ئەوەی نەتواندرا ئازا و سەرکەوتوو و خاوەن حاکمیەت و سەردارەتیەتی سیاسی لە ناوچەکەدا دەرکەون. ئەزیز دەست خۆش دێنە سەر ئێستا ئەو دۆخی کە ئێستا هەیە بە نسبەت کوردەوە. ئێستا لەباری یاسای نێودەوڵەتیەوە کۆمەڵێک ناکرێ بڵێن تەزمین، بەڵام کۆمەڵێک دەقی نێودەوڵەتی هەیە کە دەتوانێت پشتگیری لە مافی دیاریکردنی چارەنووس بۆ گەلی کورد وە یەکێک لەو میلەتانەی کە بەرحاڵ لە ژێر ستەمی نەتەوەیەکی دیکەدا هەیە، یان نەتەوەکان چەند نەتەوەیەکی دیکەدا هەیە، ئەو مافە سەسپاوە و لە قانون نێودەوڵەتیدا باسی کراوە. لەلایەکی دیکەەوە زەمینیە خودیەکانیش ئەوەی کە لە نێو خۆدایە کورد بەرحاڵ ڕێک بافتێکی سماعی مۆدێرنتری هەیە، تا ڕادەیەکی زۆر لە ئەو سەردەمی دەرەبە خێڵایەتی و شێخ و دەرەبەک تێپەڕیەوە سەرکردایەتی بزوتنەوە، نەتەوەیەکان عەزابی سیاسی دەکرێ بڵین مۆدێرن جێگایان گرتووەتەوە، ینی هەندێک بە ستراتیژیەکی دیارتر ڕوونتر خەریکە خەبات دەکات. ینی هەم ئەوکە هەم هۆکارە دەرەکەکان هەم هۆکارە نیو خۆیەکان گۆڕانکاریان بەسەر داهاتوە. بەڵام لە ئێستادا کورد چه گرفتێکە، یعنی ئەو بربەستانە چین، ئەو موانەعانە چین کە ئێستا نایەڵە کورد بۆ مافانە بکە؟ بۆ وەڵامدانە بۆ پرسیارە باشترە کە لە وێنەیەکی گەورەتر کەڵ گۆر بگرین، ئەویشیان سیستەمی پەیوەندی نێودەوڵەتی ئەنارشیزمە، واتە لەسەر ئەساسی هەرج و مەرجێکە کە زلهێزەکان لە کۆتاییدا بڕیاری لەسەر دەدەن. بە مانایەکی زۆر سادە بۆ بیسران یا بینەران،
لە دنیادا دەسەڵاتێکی سیاسی ئۆتۆمانە کە بتوانێت ئیدارەکەری کۆی گشتی کایەی سیاست و ئابووری و کولتور بێت و ئەگەر یاسایەکی نێودەوڵەتی هەبوو بتوانێت زەمانەتی جێبەجێکردنی بکە و لەلایەکی دیکەوە دەوڵەتەکان لە ڕاستیدا ئەکتەری چالاک و ئەکتەری بەهێزی هەم دروستکردنی یاسانەی دەوڵەتیەکانن و هەم جێبەجێکردنیانن بۆیە لە کۆتاییدا بەرژەوەندی دەوڵەتەکانە کە کاریگەری لەسەر کایەی جێبەجێکردنی یاسانەی دەوڵەتیەکان هەیە کە بەداخەوە بەرژەوەندیەکان لێرەکانەدا کاریگەری یەکەمیان هەیە نەک عەداڵەت و مافخوازی یا ژێردەستەبوونی نەتەوەیەک گەشەکردنێکی زۆر هەبووە لە ئاستی نێونەتەوەیدا بەنسبەت پرسی ماف مافی تاکەکان گەلەخۆجێیەکان مافی خەڵک و مافەکانی دیکە بەڵام لە کۆی کایەکانی نێونە دەوڵەتی و یاسانی دەوڵەتیەکاندا بابەتێک کەمە کە دانەمەزراوە بۆیەنە لە 1960 کە دەچینە ناو قۆناغی یاسانی دەوڵەتیەکانەوە باس لە چەمکێک دەکرێت بناوی تاراندنی ئیستعمار واتە لە نێوبردنی سیاسەتی ئیستعماری و پێدانی دەرفەت بەو وڵاتانەی کە لەژێر دەسەڵاتی زلێزەکاندا بوون مستەعمەرە بوون بۆی کە سەربەخۆی خۆیان بەدەست بێنن و میکانیزمەکانیشی بۆدا دەنێن بەڵام لە پرسی مافی چارەی خۆنووسین بۆ گەلاندا دەبینی لەسەر تەعریفێکی سادەی وەکو گەل نەتەوە لە زمانی ئێمە یا لە ڕوانگەی ئێمە و لە ڕوانگەی نەتەوەکانی دیکە وڵاتەکان بە بێگومان جیاوازە تاریفێکی ڕوون نییە شەفافیت نییە کە ئەم تاریفەی کە لە مافی چارەی خۆنووسین بۆ گەلان کراوە یا لە ساڵی 1993 لە کۆبوونەوەی هاوکاری دۆستایەتی گەلان لەسەر مافی مرۆڤدا باس لە مافی جیابوونەوە دەکەن بەڵام لە هەمان کاتدا باسیش لەوە دەکەن کە مافی جیاکردنەوە یالەتکردنی وڵاتان نییە دەمهێ بمانایکی دیکەدا باس لەوە بکەم ئێمە لە جیهانی ئەوڕۆدا لەگەڵ دوو چەمەك ڕووبڕووین چەمچێکیان مافی چارەی فۆنووسین یا مافی مرۆڤە ئەوەی تریان مافی حاکمیەتی سیاسی وڵاتانە کە لە زۆر حاڵەتدا دژبەرایەتی دروست دەبێت لە بینیاندا بۆیەنە چۆن و بە چ شێوازێک دەکرێنەتەوە یەکگرتوەکان یا ڕێکخراوێک یا میکانیزمێک دروست بکەن کە چاوەدێری بکە بەسەر چۆنیەتی دەستەبەربوونی مافی ئەو گەلانەی ئەو نەتەوانەی ئەو خەڵکانەی کە بەدوای سربەستی سیاسی و ئازادیدا دەگەڕێن ئەمە زۆر زۆر گرنگە کە ئەم میکانیزمە لە ئاستی نێونەتەوەی دانیە واتە وڵاتانی ناوچەش ئەگەر بیرکەینەوە لە قانونی ئەساسی لە یاسای بنەڕەتی خۆیاندا و لە بەستێنی سیاسی خۆشیاندا نەگەیشتوونە ئەو ئاستەی کەدان بۆ دابنێن بۆ وێنە لە وڵاتانی وەکو ئێران تورکیا عێراق بە جۆرێک باسکراوە بەڵام لاستیکیە یا سووریا بنووسن کە گەلانی ئەم وڵاتانە بە شێوازێک مافی دیاریکردنی چارەنووسیان هەیە و عترات بە مافە دەکرێت ئەمەیان بازنەی دووهەمەواتە بازنەی نێونەتەوەی بازنەی ناوچەی و ئەوەی تریشیان بازنەی خۆمانە کە کوردەکان هێشتا ئامادەگی تەواویان نییە بۆ ئەوەی کە بتوانن ڕاهێنان لەسەر ئەو مافە بکەن بۆ وێنە لە ئاستێکی گشتیدا دەتوانین بڵێین کە بە چەند شێواز ئێمە دەتوانین داوای مافەکانی خۆمان بکەین یەکەمیان مافی بەڕێوەبردنی ڕێفراندۆمە بۆ ئەوەی کە لە وڵاتانی دیموکراتیکە لە وڵاتانەی کە ئازادیەکان دابینکراون دەرفەتی پێدەدرێت بەڵام لەوێشە میکانیزم هەیە ئێستا لە بریتانیا کاتێک دەڵێن سکۆتلند دەتوانێت ڕێفراندۆم بکە لەسەر سەربەخۆیی ئەمانە قراردادێکیان هەیە سازاون ئەهدنامەیەکیان هەیە لە نێوان پارلەمانی گشتی بریتانیا و هەروەها سکۆتلەندا ئەم ڕێگا و دەرفەتیان پێدراوە لە وڵاتێکی دموکراتیکە کە ئەم دەرفەتە لە وڵاتانی ناوچەی ئێمەدا لە ئێران تورکیە عێراق و سووریەدا هێشتا دەستەبەر نەبوون بۆیە زۆر زەحمەتە کە لە ڕێگای ڕێفراندۆمە ئەو دەرفەتەمان پێ بدرێت باس لە مافی چارەی خۆنووسینی خۆمان بکەین ئەوەی تریانیەتی ڕوویدا یانی پارەکە هەر ساڵێک لەوە پێش لە ئیسپانیا ڕێفراندۆمێک کرا یانیوان بەرحاڵ ئەستێکی سەسپاوە لە کۆمەلگایەکی دموکراتیکدا وڵاتێک کە خۆی بە پابەن دەزانێت بە مەوازینی حقوقی بینالملل و مەوازینی حقوقی بەشەر لەوێشدا دیسمان بەرحاڵ ئەزموونەکە و تەجروبەکەش کەسی خوارد لەوێشە سازان لە نێوان مرکز و ناوچە یا ئەم ناوەندەی کە ڕێفراندۆمی دەکرێت لەگەڵ مرکزی بڕیار و قەرار ئیسپانیا بوونی نەبوو ویستیان بە زۆرەملی بکەن هەرچەندە
بەگوێرەی خاڵە ئەساسیەکانی و ئەو مافانەی تایبەت بە گەلانن دەکرا بە جۆرێکی دیکە هەڵسکەوتیان لەگەڵ بکەن. بەڵام لەبیرمان نەچێکە لە کۆتاییدا بەرژەوەندەکانی دەوڵەتان دەیباتەوە و دەوڵەتەکانن کە ئەکتەری سیاسی و بڕیاردەری جیهان و تەنانەت ئەو یاسایانن کە دەریان دەکەن لە ژێر سێبەری ناوە جیاوازەکان لە دنیادا و لە لایەکی تریشە لەبیرما بێت ئەوەی کە باسم لە مافی چارەی خۆن و سینی گەلان کرد مافی حاکمیەت و سەردارەتی سیاسی دەوڵەتەکانی شەیە لەو بینەدا کە زۆر گرنگە بەشێک لە دەوڵەتەکان لە یەکێتی ئوروپا لە ئەمریکا لە هەر شوێنێکی ترابێ ڕەنگە لە بینی هەڵوەشانی وڵاتان و لە بینی مانەوە یا یەکێتی وڵاتان یەکێتی وڵاتان هەڵدەبژێرن بێدەنگەی لێ هەڵدەبژێرن لەبەرەوەی کە پێیان وایە 5000 کەمایەتی گەل کەمایەتی زمانی لە دنیادا هەن ئەگەر بێت و مەسئلەی مافی چارەی خۆنووسین بۆ هەموو ئەو 5000 یالانی کەم چەند سەدێک لەوانە پراکتیزە بکرێ ئاسایش و تەنایی وڵاتانی تر دەکەوێتە مەترسیەوە ئەمە بۆ خۆی بابەتێکی گرنگە ئەوەی تریشیان دیارە حاڵەتی دووهەمیان مەسلەی دادگای نێودەوڵەتیە کە نیوەی وڵاتانی دنیا دەکرێت لەوێ ئەندامن وەک پرسی مافی چارەی خۆنووسین ڕەوانەی دادگای بەرز بکرێت کە مەسلەی کۆسۆڤۆ سەحرای ڕۆژاوا سەحرای تەیموری شەرقی ئەمانە بۆ دادگای بەرز ڕەوانەکران و لەوێ پشتگیری کران و مەسلەی سێهەم یاڕێگای سێهەم خەباتە و بە ئاستی چەکداری یا سەربازی و لە ئاستێکی گشتیدا کە بکرێت دەستەبەری مافی چارەی خۆنووسینی خۆیان بکەن. بەڵام لە پەیوەندی لەگەڵ پرسی کووردا دەبێت ئیعتراف بکەین دان بۆ دابێنین کە خەباتی چەکداری و حیزبایەتی بە فۆرمی سەد ساڵەی ڕابردوو نەیتوانیوە هێزێکی گەورە ناسنامەیەکی سیاسی شناسی خۆ خودئاگاهی لە ناوخۆی پارچەکانی کوردستاندا بێنە ئاستێک کە دوژمن بە چۆک دابێنێ. ئەگەر باس بکەین لە ئێراندا کاتێککە هەڵبژاردنی سەرکۆماریە کاتێککە هەڵبژاردنی پارلەمانیە کاتێککە هەڵبژاردنی شارەوانیەکانە لە تورکیا بە هەمان شێوە کوردەکان لەوێدا دەبینین کەنچەندە پەرتەوازە و دابشکراون بۆ وێنە حزبەکەی ئەردۆغان لە باکووری کوردستان هەمیشە زیاتر لە حزبە کوردەکان ئەندامی پارلەمانی هەیە و دەنگ دێنێتەوە لە ڕۆژەڵاتی کوردستان خەڵکی خۆمان دەبینین کە بە پێشوازی سەرانی نیزام وەکو سەرکۆمار و باقی بەرپرسەکانیانەوە دەچن و خاوەنی شناسی تێکشکاون بۆ وێنە ئێمە وەکو کورد هێشتا ساغ نەبووینەوە کە بە زمانێکی سادە و ڕەوان بە هەزر بەوتە بەکردەوە بە دنیای دەرەوە بە هێزە ناوچەییەکان بە خەڵکی ناوچەییەکان و نەتەوە سەردەستەکان بڵێین کە چیمان دەوێ و بەرەو چ ئامانجێک هەنگاو دەنێین. تۆ دەتوانی وتوێژی فارسەکان چاو لێ بکەی بۆ شکاندنی کوردەکان لە ئاستی مێدیاییدا هەمومان پێمان دەڵێن کە ئێمە یەکگرتوونین خاوەنی زمانی یەکگرتووی نووسینین ڕاست دەکەن لەو بارەوە کە ئێمە ئامادەگیمان نەبوو لە ئاستی پارچەیەکی کوردستان یا هەر چوار پارچەی کوردستان خاوەنی خەونی یەکڕنگ بین خاوەنی تەخەیولی دەستە جەمعی هاومانە و هاوشێوە بین و خۆمان عشق و خۆشەویستیمان بۆ ئەوە نەبێت کە ئەندامی نەتەوەیەکین کە زوڵمی لێکراوە خوا خوازیارە مافەکانی دەستە بەربێ بە بێگومان نە یاسانەی دەوڵەتیەکان لەو بینەوەدا و لە وڵاتانی ناوچە یارمەتیدەری ئێمن بۆ سەرکەوتن بەسەر ئەو پرسەدا. دیارە پێم خۆشەویلێرەکانەدا باز بێجگە لە یاسانی دەوڵەتیەکان و بێجگە لە زۆرمان کات کە ماوەداوی لێ بردن بەڵام پێم خۆشە و پرسیارە مەڵام دەوە یعنی لە کۆی ئەو قسانی جەنابەت باست کرد و واقعیاتی کە دیومانە بە نیسبەدە و گەلانەدا و گەلانی کە ستەم لێکراون ئەوەی کە تەکلیفی کۆتایی چارەنووسی گەلێک دیاری دەکات باڵانسی هێزە یعنی هێزە کە دەتوانێت یەکلایی بکاتەوە کە میلەتێک یا کەمینەیەک چەندە زەمینەی بە هەڵگەیشتم بە مافی دیاریکردنی چارەنووسی بۆ جێبەجێ دەبێت ینی بە نیسبەت کوردەوە پێتان وایە ئەو زمینەیە کە دروست نەبووە پەیوەندی بەوەیە نەتەوە لە ئەساسدا وەک نەتەوەیەکی جێگی نەتەوەیەک ئەو تایبەتمەندانی کە زەناوت باس کرد خولیای هاوبەش تەسەوری هاوبەش سوزانم هەموو ئەو شتە هاوبەشانی کە نەتەوە دروست دەکەن هێشتا نەتەوە ئەساسان دروست بوو بن بەڵای زەنابێت کە بتوانێت ئەو هێزە دروست بکە بتایبەت نەتەوەیەکی وە کورد کە پێمایە گەورە چین نەتەوەی بێدەوڵەتی ئەو جیهانەیە لەباری وابزانم هەم جوگرافیا هەم حەشیمەت یعنی نەتەوە دروست بووە لە نێو کووردا شتێک بە نێو نەتەوە بوونی هەیە بەڕاستی بەو مسالەوە دەستمە نامۆزوعاو کاتێک کە ئیتالیەکان زمانی هاوبەشیان نەبوو و ئیتالیا دروست دەکەن دواتر زمانی هاوبەش دروست دەکەن اینجا
سەرکردەکانیان دەڵێن ئەم جارنۆبەی دروستکردنی خەڵکی ئیتالیا یا ئیتالیاکان بەرهەم دێنین. ئێمە لە کوردستاندا دوو بژار دەمان هەیە. یا دەتوانین بەهێز بەهێزی چەکدار بەهێزی کۆمەڵانی خەڵکو و بەشداری گشتی کوردستان ڕزگار بکەین کە هەتا ئێستا نەمانتوانیوە یا ئەوەی تریان پرس و پرۆژەی کوردبوون و نەتەوەسازیە کە دەتوانێت سنوورەکان ببەزێنێ و لە ئاستی ناوچە و جیهاندا پشتگری مافی مرۆڤ لە دەوڵەتان و لە خەڵکان بەدەست بێنێ. ئێمە ماڵمانە بگەینە ئەو قەناعەتی چونکە نەتەوە کە تعریف دەکەن لە تعریفێکی سادەدا دەڵێ خاکی هاوبەشی هەیە، مێژووی هاوبەشی هەیە، زمانی هاوبەشی هەیە و بزگەلەوە هەندێک تایبەتمەندی دیکەی هەن کە دەور و ڕۆڵی کاریگەریان هەیە لەسەر یەکخستنی ئەوە. ئێمە لە هەندێکانە کەم و زۆر ئەم فاکتەرانەمان هەیە، بەڵام لە فاکتەری زمانە نیوە چڵین، هێشتا نەمانتوانێەوە ببینە نەتەوەیەک لە ڕووی ئیحساس و هەست و کوپکوڵ و تەسەوری گشتیەوە نەگەیشتوونەوە ئاستە لە ڕووی دروشمەوە. فلاندەکان دروشمێکی باویان هەبوو لە قەدیما دەڵێن ئێمە سوێدینین 600 ساڵ بەشێک لە سوێد بووە، ئێمە بە زۆری ژنابینە ڕووسی 100 ساڵ ئۆتۆنۆمی بوون لە ژێر دەسەڵاتی ڕووسەکانە، ئێمە هەر فنلاندی دەمێنینەوە. کوردەکان دەبێت بە عملی بەکردەوە بە هزر گەنە ئەو ئاستە دروشمەکانی خۆیان پەیامەکانیان لە دروستبوونی نەتەوەدا لە دەرخستن و لە خەلاقیەتی پێگەیاندنی یا خەمڵاندنی ناسنامەی سیاسی یا ناسنامەی تێکرای خۆیاندا بە خەڵکی خۆیان بە دەوڵەتەکانی ناوچە و بە جیهانیش گێنن کە ئەوان کوردن. شتێکی دیکە کە هەیە لە ئاستی نێونەتەوەیدا ڕەنگە لە داهاتوو بە جۆرێک لە جۆرەکان کار بۆ میکانیزمێک بگرێت کە کەمتر دادی ئێمەمانان بدرێت تەمەنێکی زۆری ببێ. هەندێک تیۆریسین پەیدا بوون لە دنیادا کە لە هەشتاکان و نەوەتەکانی زایانی بۆ وێنێتێک لەوان ئاڵن بیوکانە دوو تیۆری داڕشتو. یەکێکیان تیۆری تاقانەی قەرەب و کردنەوەیە، ئەوەی تریان تیۆری گشتی مافە. لە تیۆری قەرەب و کردنەوەی تاقانەدا ئەو گەلانەی کە ژنۆسایدیان بەرامبەر کراوە، کوشتاری بە کۆمەڵیان بەرامبەر کراوە لەلایەن دەوڵەتە سەردەستەکانەوە چەوسێندرانەوە، دەڵێ ئەو مافیان پێ بدێ کە سربەخۆ بن، مافی چارەی خۆنووسین تا ئاستی سربەخۆیان پێ بدرێ، و ئەوەی تریشیان مافی گشتییە کە ڕەنگە لەگەڵ یاسانی و دەوڵەتیەکان و لەگەڵ دەوڵەتەکان و زلهێزەکان نەگونجێ بەوەی کە هەموو گەلێک بتوانێت بە مافی چارەی خۆنووسین بگات. بەڵام لە کۆتاییدا لە بیرم بێت ئەمەندە باس بکەم کە ئێمە لە زەفی دەموکراسیدا دەتوانین بە مافەکانمان بگەین. دەموکراسی پشتیوانە و زەمانەتی مافی چارەی خۆنووسینی نەتەوەکانە و مافی تاکەکانیشە بۆیە هیچ معادلە یا هاوچێشەیەکی سەرکەوتوو لە کوردستاندا لە ناوچەکانی دیکەی جیهاندا بەبێ دموکراسی بەبێ ئەوەی کە دەسەڵاتی دموکراتیک لەم یا دموکراتیزاسیۆن لەم ناوچەیەدا حاکم بێ، ئێمە وەکو کورد ناتوانین بە مافەکانمان بگەین. و لە کۆتاییدا لە یاساکانی نێونەتەوەییدا نە ئێمە مەحکوم دەکەن بۆەوەی کە نابێت دەوڵەت بین و نە مەحکومان دەکەین کە دەبێ هەر هەبین. ئێمە لە کۆتاییدا وەکو نەتەوە وەکو خەڵک دوا قرار دوا بڕیار دەدەین کە ئایا کوردین دەمانهوێ خاوەنی سەردارەتی سیاسی لە کوردستاندا بین یا ئەوەی کە ژێردەستە دەمێنینەوە وەکو چەندسەد ساڵ چەند سەدە لەمەوبەر لە ژێردەسەڵاتی عوسمانی یا فارسەکان یا ئەمڕۆ لە ئێران و عێراق و سووریە و تورکیەدا درێژە بەم ڕەوتە دەدەین. بەداخەوە بژاردەی ئێمە هێزە سیاسیەکانمان و خەڵکی خۆشبن کار یا بەرپرسەتێکی گرنگیان کە لەسەر شان بووە ڕایان نەپەڕاندووە و بژاردەی کۆمەڵگەی کوردەواری لەو بەینەدا ڕەنگە زیاتر لە هەمولایەنەکانی دیکە بەرپرسیار بێت چونکە نەیتوانیوە خاوەنی فکر و بیرڕایەکی سەربەخۆ بێ و نەخشی ڕێبەرایەتی کردنی هەبێ لە هەڵبژاردنی زمان یەکگرتوو نووسیندا لە دیاریکردنی ئامانجەکاندا و لە چۆنیەتی دۆزینەوەی میکانیزم لە نێوخۆ و لە دەرەوە و لەگەڵ نەتەوە سەردەستەکان لە ئێران تورکیا و عێراق و سووریەدا. پاس کاگەزیز شێخانی شارەزا لە پەیوەندی نێودەوڵەتیەکان زۆر سپاس کە لە وڵاتی فنلاندە و لە ڕێگای سکایپ لەگەڵمان بووی. بینەرانی خۆشەویستی کورد کانال و بەرنامەی دیداری حەوت سپاس بۆ ئێوەش کە تا کۆتایی بەرنامە لەگەڵمان بوون. ئەتا بەی گەیشتنەوەیەکی دیکە و دیداری حەوتوویەکی دیکە ماڵاوە.